ئیشی ڕێکخراوەکان لەم بوارە و لەم بجۆرە پرۆژانە کاریگەرێکی زۆر گەورەی هەیە لەسەر لایەنی سلوک و ئەخلاقات و ڕۆشتی تاکەکانی کۆمەڵگە بە گشتی و بە دڵنیاییەوە کچان و ژنانیش بە تایبەتی یعنی خۆیە لە ئەسڵا دینی ئیسلام هاتووە بۆ هەردوو ڕەگەز و لە دینی ئیسلامە ئینسان سەنتەرە و ئەبێ هەموو ئەو آيات وحديث برقو ياساني كلا أينها توبشت خزمة إنسان وإنسان والبكا كسيكي تندروز بيه وروجت برز بيه وخلقي جوان بيه ومعملي جوان بيه لقل شوار دورة وهر إيشيك هر كردويك هر إيشيك هي ما مصطايا بزيش كارتشيكا بتواني بقى جوان ترين شيو بيجيني بوي خلق شارزابي لأيني إسلام بدلني أيوة ميكي كلو بروج جواناني كبشيوي منافسة جورج لا خۆشەویستی دروستەکە بۆ خەڵک کە هەم حەدیثەکە لە بەرەکە هەم منافەسێکی بۆ دروستە بێ بۆ وەرگرتنی خەڵاتێ یعنی لێرا دوو شتی دەسەکەوێ یەکەم حەدیثەکان لە بەرەکە و بە دڵنیاییەوە ئەگەر هەمووشی یعنی گەرم پەنجا هەزارش نەتوانێ هەمووی بکاتە خلق و یعنی بکاتە مەلەکە خۆلانی کەم ڕوبعێکی أتواني أم أحاديثاني بيغمر عليه الصلاة والسلام كهموي هاوكاري إنسانك بزاني چون تندرس ما ملبكا لقل دورو بريا چون كسي كي حقود نبي چون كسي بي درونك رازقو بي دسباق بي أمين بي قندل نبي لچاي چي كي خزمت گزاريكو حتاس سروكي هرم پيوستي بوايكا فير بي قندل نبي رازقو بي ظلم نكا چون كأگر إنسان جن بي لمالي خويا ظلم نكا لمنالكاني ظلم نكا لهاو سري اگر رجل ڕژان چوە دەرەوە ئیشێکی دەرۆشی هەبێ زوڵم ناکە بەڵام ئەگەر مامۆسایەك لە مەکتێبێکا زوڵمی لەو چل تەلەبەکە کرد لە بەردەستیە بوو بێ بە ڕەئیس جومهور ببێ بە وەزیر زوڵمەکەی فراوانترەکە بۆیە زۆر گرنگە من دڵنیام لەوەی کە کاریگەری ئەم جۆرە پرۆژانە زۆر زۆرە لەسەر کۆمەڵگا بەدەر لە لایەنی ڕەوشتی سلوکی لایەنی دەروونی ئێنسە ئێمە لەناو هەرێمی کوردستانە وەر جیهان بە گشتی کوردستان بە تایبەتی خەڵک لە بارێکی دەروونی ناجێگیرایە ناسەقامگیرایە بۆیە ئەم جۆرە گەڕانەوە بۆ ئاین و لە خزمەت پێغەمبەر عەلەیهی سەڵاتو وەسەلام فەرموودەکانی جۆرێک لە ئیرتیاحی ڕۆحی ئەدا بە ئینسان بۆ چەند ساتێک دوورکەوێتەوە لەو ئاڵۆزی ژیان و بچێتە خزمەت حەدیثەکانی پێغەمبەر عەلەیهی سەڵاتو وەسەلام لەبەرەوە بە دڵنیاییەوە زۆر جێگەی دەستخۆشیە ڕێکخراوی گەشەپێدان کە ئەم پرۆژەیان کردووە و بە دڵنیاییەوە کاریگەری زۆر ئیجابی ئەبێ لەسەر کۆمەڵگا